باوتان لێبێ لە بەشی یەکەم و دووەمی پاسەوارەکانی بردۆزی پەرەسەندن لە لەشی مرۆڤە باسی پاڵمەریش لەنگەس و پاڵمەریش لەنگەس واتە ئەو ماسوولکەی کە لە دەستمانە بوو لەگەڵ ئاوتە ئیرس مەسڵس ئەو ماسێ ماسوولکەی کە لە کاریان جوڵانی گوێیە بە ئاراستەی دەنگ. ئەگەر ویستان بینەری ڤیدیۆکانی بەشی یەکەم و دووەم ببنەوە لینکەکانتان بۆ دانم. لە بەشەیە باسی گووس بەمپ بکەین. گووس بەمپ واتە بەرزبوونەوەی موو لە لەشی مرۆڤە یان لەشی ئاژەڵەکانە. ناوەزانستەکەی پێی ئەڵێن پلامتر ریفلکس، پلامتر ریفلکس، بەڵام بە شێوەیەکی گشتی پێڵێن گووس بەمپ. چی هۆکارە بۆ بەرزبوونەوەی موو؟ هۆکارەکەی ئەوەیە وەک لەم ڤیدیۆای بینن لە هەر مویەک لە لەشی مرۆڤە هەر مویەک ماسوولکەیەکی پێوە لکاوە پێڵن دایرێکتۆر پیلی. دایرێکتۆر پیلی کاتی سەرما گرژە بێتەوە وا لە مووەکە کات بەرز ببێتەوە و وەک لە ڤیدیۆکەی بینن لە کۆتایی گرژبوونەکەیە گەپێ بەم پێ دروستە بێ واتە بەرزبوونە لە پێستەکەی دروستە بێ یا لە باس نەزەردەکەی بینن. ئەم کردارە لە مرۆڤە ماوە واتە لە کاتی سەرمایە یان هەر کاتی ترا کە باسێکم لە ڤیدیۆکەیە ئەم وە بەرزە بێتەوە بەڵام هیچ سوودێکی نییە. بەڵام لە ئاژەڵە ماماڵەکانە واتە شیر دەرەکان سوودێکی زۆری هەیە. بۆ نمونە وەک لە ڤیدیۆای بینن ئاژەڵە شیردەرە گرژ بۆتەوە کە ئەم گرژبوونەوە و ئەم بەرزبوونەوەی موە بێتە هۆکاری هۆکارێک پکە پێڵێن ئینسۆلیشن. ئینسۆلیشن واتە دروستکردنی بۆشایی بۆ ئەوەی ئاسانتر گەرما وەرگێ بۆ گەرمبوونەوە. هەر لە شیردەرەکانە نییە بەڵکو لە باڵندەکانیشە ئەم کردارە هەیە. هەمومان کۆترێکی گیف بووە و گرژبوومان بینیوە لە زستانە لە کاتی سەرمایە لە پەنە. ئەم چۆنەتی گرژبوونە و کاردانەوەی ئەم ماسوولکەیە بۆ سەرما یەکێک لە هۆکارەکان ڕژێنی ئەدرێنالینە. ئەدرێنالین یەکێک لەو ڕژێنانەی کە لە کاتی سەرمایە ڕژێنێک دەرەکات بۆ ئاگادارکردنەوەی بەشەکانی لەش لە کاتی سەرمایە، یەکێک لەو بەشانی کە ئاگادارە بێتەوە لە کاتی ئەم ڕژانی ئەم ڕژێنەیە. ئەو ماسوولکەیە کە بەو مووە بەسراوە بۆ بەرزکردنەوەی مووەکە. ئەم ماسوولکەیە لە کاتی ڕژانی ئەو ڕژێنەیە گرژە بێتەوە مووەکە بەرزە بێتەوە. وەکو پێم وتێن ئەم ماسوولکەیە ئەم کارە خۆرسی گانەکەوەی بەدەست خۆمان بێت، خۆرسی کالەبەرەوەی شیردەرەکانی خزممانیان بەخشەیەکی پەرەسەندن لە پێشینەیە ئاژەڵەکان پێویستیان بەمە بوو. پێویستیەکەشی تەنها سەرما نییە بەڵکو وەکو لەم ڤیدیۆای بینن ئاژەڵەکان بۆ ڕزگاربوون کاتی سوڤایڤڵ بۆ ڕزگاربوونیان لە کاتی مەترسی بەکارێنن کە ئەم جاریان خۆرسکە خۆیان هەوڵیان گرژ ببنەوە. هەمومان لە کەڵەشێری شابینیمانە کاتێ کەڵەشێر لە کاتی شەڕکردنە مۆکانی ملی یان لەشی گرژە بنەوە. ئەمەش بۆ هۆکاری ئەوەیە بۆی وا لە بەرامبەر بکەن کە ها منش گەورەتر دەرەکەوم، ترسناکتر دەرەکەوم، خۆیان وا دەرەخەن کە ترسناکتر و گەورەتر دەرەکەون. وەکەم پشیلەیە بینن لە ئاوێنەکەی خۆیە بینێت وازانێ پشیلەیەکی ترە شەڕی لەگەڵەکە لە کاتی شەڕکردنە ئەبینن پشیلەکە گرژ بۆتەوە بۆی گرژەکاتەوە بۆی ترسناکتر دەرکەوێ. ئەمەش بەشێکە لە بەکارێنانی گووس بەمپ یان سوودەکانی گووس بەمپ. لەیەکێک لە ئاژەڵەکانە زۆر زۆر سەرسوڕهێنەرە ئەویش ژیشکە. ژیشک دەسەڵاتی هەیە بەسەر هەموو یەکێک لەو ماسوولکانی کە بە مووەکانەوەی یان بە دەرکەکانی وێتی. ژیشک بەدەست خۆیەتی چەند جۆرە درک بجووڵێ بەرز بێتەوە بە شێوەیەکی خۆرسی جووڵە بە ماسوولکە و بە مووەکانەکە وەک لە ئاژەڵەکانی تروار یا وەک لە مرۆڤە.
لە مرۆڤ کاردانەوەی تریشی هەیە، ئەوی هەر بە هەمان شێوە بەهۆی ڕژێنی ئەدرەنالین هەیە. ئەدرەنالین هەر لە کاتی سەرمایە ئەو ڕژێنە دەرناچێت، بەڵکو لە کاتی سۆزدارییە یان کاتی سەرسام بوونە. بۆ نمونە سەیری فیلمێکە کە لەناو فیلمەکە گرتەیەکی زۆر تراژیدیتیایە، هەستەکەی وەکانە بەرزە بێتەوەیان ئەو پێستەکە و بەرز بۆ تۆ هەست بە خورانێکەکەی هەستی پیەکەی لە ناو لەشتە، وەک لەم ڤیددیۆیە ئەیبینن ئەم ژنە گۆرانیەڵێت، ئەم کوڕەش خۆی خورێنێت لەبەرەوەی کاریگەری گۆرانەکە زۆر بۆ لەسەری تووشی گوزبەمپی کردو، تووشی بەرزبوونەوەی موەکانی کردو. مەژی جێکە لە ئاسەوارە زۆر گرنگەکانی بردۆزی پەرەسەندن کە هەتا ئەکو ئێستەش لە ناو لەشی خۆمانە ماوەتەوە، کارەکەی هەیە ئەنجام، کارەکە بە ئەنجام ئەگەنرێت، بەڵام هیچ سوودێکی نەماوە. هیوادارم ئەگەر هەر ڕخنە و پێشنیارێکتان هەیە، هەر شتێک من بە هەڵە تێگەیشتبم، بە هەڵە بە ئێوەم گەیانە بێت، یان هەڵێکی تەکنیکیم هەیە کە ئەتوانم باشتریگەم، هیوادارم ڕخنەکانتان بنووسن و هەتا ڤیدیۆیەک تر، کاتێکی خۆش.